کێشەی نەختینە نەبووە، بەردەوام ئەو کۆمپانیانەی کە دابینکەری دەرمان و پێداویستی بوون هەفتانە ڕێژەیەکی باش لە لەو پارانەی کە لە ئیستحقاق بۆ سەهم وەریان ئەگرت. بەڵام لە هەولێر وەک هەروانە بۆ هەفتانە 101 102 سەرف کراوە. بەڵام دوای ئەوەی کە لە 22 کێشەکە سەری هەڵدا، ئەم نەختینەیە نەما لە شاری سلێمانی، بە تەواوەتی سلێمانی هەست پێوەی دیار بوو. ئەمە یەک کە تا ئێستا بەردەوامە، بۆتان زان کێشە ئابووریەکان قسەکە وایە، بڕیار وایە لە دوای تەواوبوونی کێشەی مووچە لە بەغاوە کە ئێستا ڕێکار و قۆناغی باشی بڕیەوە، جەنابتان باش زانن کۆمەڵە شتما بووی کە ئەو پارانەی مێنێتەوە ئێمە بەکاریان بێنین لە حکومەتی هەرێم بەگشتی و وەزارەتەکەی ئێمەش بەکاری بێنێ لە پێداویست و دابینکردنە. ئەمە هۆکارێکن تا ئێستا بۆ خۆتان ڕووماڵتان کردووە کە تەندەر جیا لە جارێک ڕاگەنراوە، بەڵام کۆمپانیا نەهاتووە، چون کۆمپانیا ترسی هەیە، هەم قەرزی لای ئێمەیە و هەم نازانێت قەرزەی چۆن ئەدرێتەوە بۆ لەمەودوا. هەرچەندە بەڕێوەبەر گشتیەکان لە شارە سەرەکیەکان و هەموو شارەکان ڕێکارێکیان دۆزیوەتەوە، بەسەرەن بەشێک لەم تەندەرەی ئەداتێ و بەشێک لە کۆن، یاخود نە کۆنەکە جارێ با قفڵ بێ، هەموو هێنانێکی تازە و ئایتمێکی تازە و عەدەدێک پارەی پێ ئەدرێ. بەڵام ئەم ساڵ تا کۆتایی مانگی سێ لەم ئەخیرانەیەوە چارەسەر بووە. ئەمە ترسێکی گەورەتر دروست بووە کە من چەند جار قسەم لەسەر کردووە، مەسەلەی ئەم تەندەرانەیە. ڕاست ئێستا تەندەری دەرمان نییە، بەڵام تەندەری دەرمانی سەرەتانی هەیە، تەندەری مختبەرات هەیە، تەندەری فلان هەیە، تەندەری ینی تەنها لەناو quality control جگە لە ستیکەر تازە دوو مانگە تەندەری مختبەرات هەیە. ینی ئەنوا تەندەرا دروست کراوە بە شێوازێک کە نرخەکانی چەند هێندە و بارگرانیی زۆر بۆ حکوومەت. هەرچەندە لە وەڵامە بە ئێمە وتراوە لە خۆ زاری جەنابی وەزیرۆ کە ئێمە بودجە زیاکەین، بەڵام بودجە خۆ بودجەی گیرفانی من نییە، بودجەی هاوڵاتییە. ئێمە وتمان ئێمە بەسمان بودجە زیاکردن نییە، جاگەر حکوومەت ئەم بودجە زۆرەی هەیە با بێ کێشەکانی کەمان بۆ دابین کە. ئێمە بە نمونە لە شاری کۆیە دوێنێ بەڕێوەبەری گشتی دەست بەکار بوو نوێ، ئامێرێکی سیسکانمانەیە چا ناکرێتەوە، پارەی نیە بۆ چاکرێتەوە. موافقەی باری هەبووە، دوای چەند مانگ موافقە لە دارایی، بەڵام کۆمپانیا نایە چاکیکاتەوە چونکە پارەی نادرێتێ. بۆ چۆن کۆمپانیەکی دیاریکراوی لە عێراق ئەم ئیشانە ئەکا، ئێ تۆ پارە دەیە بۆ جەزیاکەی بە دە هێند و چەند هێند بۆ کڕینی دەرمان و پێداویستی و ئەم و بارگرانی بۆ پارە دێت تۆ شتەکانی کە چاک کرد. بۆیە گرفتەکان بە ئاسانی چارەسەر نابن، پێویستی بەوەیە پێداچوونەوەیەک، داواکەی ئێمە ئەوەیە پێداچوونەوە بەم تەندەرانە بکرێ بە ڕێکارێکی نوێ، بە ڕێکارێکی باشتر. ئەگەر لایەنی ئیجابی تایە باز بە لە ستاندەر و لە سەرپەرشتیاری لایەنی quality ئەکرێ لە ڕێی هەندێک ستاندەری تازەوە لە تەخمختەبەراتە، ئەمە هەرەکرێ. بەڵام جارێ کێشە ئەساسیەکەم چییە؟ من گۆشتم نییە بیکڕم، پارەم پێ نییە گۆشت بکڕم، جای تر ئایا کوڵێن میایکەم بە کەباب یا بە شێوازی چکەی خۆم بابەتی چکە، جارێ من نیمە بیکڕم. جا بۆیە بابەتەکان ئاسان نییە، بەڵام هیمەتی باش کراوە، بەشێ لە پێداویستی دەرمان و تایبەتی لە بەغا دابین ئەکرێ و کۆم پارێزگاکانی کە بەشێکی کەشی تەندەرەکانە. ڕاستە تەندەرەکان وەکو باسمان کرد ئەم ئەم گرفتانەی بۆ دروست بووە، بەڵام کاری بەردەوامی لەسەر ئەکرێ و هیوادارین لە پێکهێنانی کابینەی نوێ پێداچوونەوە بە بەشێک لەم ڕێکارانە بکرێ و بتوانین هەنگاوی باشتر و ئەو پارانەی کە زیاد ئەبێ و لەباتی بیخەنە سەر ئەو تەندەرانە بۆ ئەوی لایەنێکی دیاریکراو، گروپێکی دیاریکراو، کۆمپانیکی دیاریکراو سوودمەند بێ، هاوڵاتی بەگشتی سوودمەند بێ و سوود ببینێت لە خێر لە خزمەتگوزاری نوێ و ئامێری باشتر و دامودەزگای پاکتر و تازەتر بۆ ئەوەی کە هەست بەوە بکا کە ئەوەی لە ناو نەخۆشخانەکان و شوێنە شوێن بڵێن ئەو شوێنانەی بە شێوازی گشتی خزمەتگوزاری تەندروستی پێشکەش دەکرێت لە سەرجەم شارەکانە دڵنەوە بێتەوە کە لە کە ئێستا لە هەندێک شوێنمان هەر لە هەندێک خزمەتگوزاری هەمانە لە هەندێک شوێنێ، بەڵام بە گشتی لە کەرتی تایبەت باشتر و بە کواڵیتی ترە.